کمتر لە یەک هەفتەماوە بۆ بەڕێوەچوونی پرۆسەی دەنگدان بۆ ئەنجومەنی نوێنەرانی عراق، کاندیدەکەی کۆمەڵ و گۆڕان و یەکگرتوو هاوپەیمانی لە قەزای خورمات و بۆ پارێزگای سەلاحەدین داوا دەکات هاوڵاتیان بەگەڕوتینەوە بچنە سەر سندوقەکانی دەنگدان با دەنگەکانیان پرۆسەی سیاسی سنوورەکە بگۆڕن و کەسانی شیا و بنێرن بۆ بەغداد تا ببێتە نوێنەری ڕاستەقینەیان. داواکەم لە خەڵکی خورماتوی بەشەرەف هەموویان بڕۆن بۆ سەر سنوقەکانی دەنگدان بە گەورە و بچووکەوە بە ژون و پیاوەوە بە گوڕوتینەوە بچین بەشداری کێنە پرۆسەیە تاکو بتوانین پەرلەمان کەسێک یاخود دوو کەس سەرخەین بۆ پەرلەمان. ئێمە وەکو چوار لایەنی سیاسی یەکگرتووی ئیسلامی بزودنەوەی گۆڕان کۆمەڵی ئیسلامی لەگەڵ ئەو پەیمانەکەی دکتۆر بەرهەما تەنها منیان کاندید کردووە لەگەڵ لیستێکی ترا ڕێککەوتنمان کردووە داواکەین لە خەڵکی خورمات و ئەم جارە دەموچاوێکی تازە تاقی بکاتەوە. یعنی گرنگی کەمیان بەشداری کردن لە هەڵبژاردنەکەیە، دووهەمیانیش با بە دوای عقلیەتێکی نوێیە بگەڕێن ئێمە دەموچاوێکی نوێ بۆ ئەوەی بتوانین گۆڕانکاریەک لەم شارەیە ببێت و ئەمن و ئاسایش بەرقەرار بێت و لە ڕووی دامەزراندنەوە خزمەتی خەڵکی شارەکە بکرێت لە ڕووی پرۆژەوە، چونکە ئەم شارە پەراوێز خراوە لە ڕابردووە تا ڕادەیەکی زۆر لەلایەن هەرێمی کوردستانەوە، ئەگەر هەیە لە تکریتیشەوە ئەگەر خۆشمان زۆر بە جوانی ئیدارەدانی ئەم شارەیە لە ئیدارەدانی ئەم شارەیە زۆر سەرکەوتوو نەبوبێتین. بۆیە پێویستەکە لە ئێستا بەدوا لە هەڵەکانی ڕابردوومان سوود وەرگرین، بەشداری کەین بۆ ئەوی بتوانین زیاد لە کەسێکی سەرخەین بۆ پەرلەمان و داکۆکی بکا لەسەر مافەکانمان لەناو هەڵی پەرلەمان. بەهۆی ڕووداوەکانی 16 ئۆکتۆبر و ئاوارەبوونی هاوڵاتیانی خورمات و تا ئێستا بەشێکی زۆر لەو ئاوارانە نەگەڕاونەتەوە شوێنی خۆیان و نیگەرانن لەو بارودۆخەی بەسەر ناوچەکەیاندا هاتووە. بەرپرسی ئەنجومەنی خورماتووی کۆمەڵی ئیسلامیش بەهیوایە هاوڵاتیانی سنوورەکە دەنگ بدەن بە کادیدی ئەو چوار حزبە تا بتوانێت ببێتە نوێنەری ڕاستەقینەی خەڵک لە پەرلەمانی عراق. ئەندامێکی ئەنجومەنی جەماوەری دووزیش دەڵێت لە ساڵی 2003 تا ئێستا حکومەتی هەرێم و عێراق ئاوڕیان لە دووز نەداوەتەوە، بۆیە گرنگە هاوڵاتیان بە دەنگەکانیان سزای ئەو کەسانە بن کە خورماتوویان پشتگوێ خستووە. دیار ئێمە لێرە چوار پێکادین لێرە چوار لایەنین. ئێمە لە دوای 2003 دیارە لە عێراقە لە دوو سێ انتخاباتدا بەشدار بووینە، بەڵام کۆی دەنگەکانی کورد لەم شارە گەشتە 24000 دەنگ تەقریبەن و نەیتوانێت کورسیەک نوێنەرانی عێراق بەدەست بێنێمە. ئێمە ئەم جارە داواکانی لە خەڵکی دووز خورماتوو ئێمە وەکو چوار لایەن وەکو چوار قیارەی سیاسی هاوپەیمانیەکمان ئەنجام داوە، ئێمە وەکو کۆمەڵی ئیسلامی و یەکگرتووی ئیسلامی و حزبەکەی دکتۆر بەرهەم و بزودنەوەی گۆڕان، بۆیە ئێمە لێرەوە داواکاری لە خەڵکی دووز خورماتوو و چواردەورەکەیشی بۆیە دەنگ بدەن ئەو کاندیدەی ئێمە کە دکتۆر ئاسۆیە کەسێکەکە شایستەی ئەوەیە کە دەنگی پێ بدەن بۆی بتوانین ئەم جارە نوێنەرێکی ڕاستەقینەی خەڵکی دووز خورماتوو بنێرە نوێنەرانی بەغدا، بۆی هیچ نەبێت تۆزێ لەو یەش و ئازاری خەڵدوزە کە هەیەتی کەمی بکاتەوە. یارە لە دوای 2003 هەڵبژاردن لەم ناوچانە دەست پێی کردووە تایبەت لە ناوچە دابڕاوەکان و تایبەتر لە شاری خورماتووە. ئێمە تا ئێستا نەمانتوانین نوێنەری ڕاستەقینەی کورد سەرخەین، لەبەر ئەوەی ئەم لیستە لیستی کوردی نەیتوانیە عەتەبەی ئینتخابی بشکێنێ تاکو بتوانێت ئەندامێک یان نوێنەرێکی چالاک بنێرێ بۆ پەرلەمانی عێراق. بۆیە ئەم جارە ئەم چوار خوارە سیاسی یەکیان گرتووە کە پێکاتون لە گۆڕان و کۆمەڵی ئیسلامی و گرتووی ئیسلامی و هاوپەیمانی، بۆیە ئەم جارە کە هیوادارین بتوانین لەڕێی ئەم هاوپەیمانی و نوێنەری ڕاستەقینەی شاری خورماتوو بگەینە پەرلەمانی عێراق بۆ ئەوەی دەنگی حەقیقەتی خەڵکی زوڵم لێکراوی شارەکەمان بگەینێتە و جێگایە. بەهۆی سیاسەتی ناحەکیمانەی دەسەڵاتدارانی هەرێم و پشتگوێخستنی لەلایەن بەغدادەوە خورماتوو زۆرترین زیانی لە ململانیە سیاسی و ئەمنیەکانی ڕابردوو بەرکەوتووە و لە دوای 16 ئۆکتۆبەریش کوردی ئەو ناوچەیە ئاوارە و دەربەدەر بوون، بۆیە کۆمەڵ و گۆڕان و یەکگرتوو هاوپەیمانی داوا دەکەن هاوڵاتیان بەچوونیان بۆ دەنگدان و هەڵبژاردنی نوێنەرەکەیان بتوانن داهاتوویەکی باش و پڕلەکار و پرۆژە بۆ خۆیان و نەوەکانیان دەستەبەر بکەن و سزای ئەو کەسانە بدەن کە خورماتوویان بە ئەمڕۆ گەیاند. چیانووری کەناڵی ئاسمانی پەیام، قەزای خورماتوو.